بەسەر دوکاندارەکانی بازاری قەزاکەدا دابەش کرد. ژینگە یەکێکە لەو فاکتەرانەی کاریگەری ڕاستەوخۆی لەسەر ژیانی تاکبەتاکی کۆمەڵگە هەیە. تا ئەو ئاستەی ژینگە ناسان ژینگەیەکی پاک یەکسان دەکەن بە تەندروستیەکی باش. لەم ڕوانگەیەوە کۆمیتەی دووبزیەکێتی نیشتیمانی کوردستان بە هاوکاری ئیدارەی دووبز هەڵمەتێکی پاککردنەوە و دابەشکردنی نایلۆنی بەسەر دوکاندارانی گوزەری سەرەکی قەزاکە دەست پێکرد. بە هامانگی لەگەڵ شارەوانی دووبز و ئەنجومەنی قەزای دووبز وامان بە چاکزانی کە بۆ پاکراگرتنی شارەکە ئەلاگە بەسەر دوکاندارەکانە دابەش بکەین، لەبەر ئەوەی پێش ژێژن حالەتێکی ناتەبیعیە خەڵکەمی ڕووە کاتە بازار. بۆیە هەم جژنە پیرۆزەشمان لە دانیشتوانی شاری دووبز کرد، هەم پێیانمان ڕاگەیاند لەگە هەر کەس لە پێش دوکانەکەی خۆیەوە دوکانەکەی بە پاکوخاوێنی ڕابگرێ بە هاوکاری شارەوانی دووبز، ئەوە ئەتوانین ئێمە نمونەی ژینگەیەکی جوان نیشان بدەین. هەساین بە حملەیەش بۆ پاکردنەوە و بۆ دابەشکردنی نایلۆن چیستی نایلۆنی خاک و پیسایی بەسەر دوکاندارەکان و لەگەڵ ئەوەشا ڕێنمایەکانی خۆمان پێشکەش بەوان کرد بۆی بتوانین یارمەتی شارەوانی و شارەکە بدەن بۆ جوانکردنی سیمای شارەکە. هاوڵاتیان و دوکاندارانیش وێڕای دەستخۆشی لە ئەنجامدەرانی هەڵمەتەکە داواکارن لایەنەکانی دیکەش چاو لەمان بکەن لە پێناو ژینگەیەکی تەندروست بۆ قەزای دووبز. ئەو لایلۆن تەقسیمکردنا لە بۆ شەعبە، لە بۆ پێشکەوتی شەعبە، لە بۆ خاوینی شەعبە، لە بۆ دایم دفاعی شەعبە. ئینسان دایم ئەگەر ئەو کەسەی کار بەدەستە حکم بەدەستە، ئەگەر خزمەتی شەعب بکا شەعب یارمەتی دەدا، دایم دەورەی دەدا، پشتگیری دەکا. دەستخۆشیان لێکەین، ئێمە حەزەکەین شارەکەمان هەر پاک و جوان بێ. ئەوە هەموو جارێ نایلۆن شتی دابنێت، هەر کەسێ هەر دوو دوکانێکە پیسایی هەیە خۆشان خۆی لە پێش دوکانەکەی دانەگەن کەسیاری بەلەدیەتی هەڵی بگرێ فردان شوێنەکە پاک و تەمیزە بینێتەوە. بەڕاستی زۆر سپاسی کۆمیتی ڕێکخستنی 22 دووبزی یەکێتی نیشتیمانی کوردستانەکەن کە ئیمڕۆکە هەستان بە هەڵمەتی خاوێنکردنەوەی شارۆچکەی دووبز. بەڕاستی پێویستە کەوا ئەم خاوێنکردنەوەیە بەردەوام بێت بۆەوەی شارەکەمان بەپاچی ببینێتەوە. بایەغدان بە ژینگە و پاکڕاگرتنی بووەتە ئەرکی سەرشانی هەموو تاکێکی کۆمەڵگا. ئەم هەنگاوەی کۆمیتەی دووبز و ئیدارەی قەزاکەش پلانێکە بۆ باشترکردنی ژینگەی ناوچەکە. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای دووبز. ئیدارەی پارێزگای کەرکووک بەردەوامە لە جێبەجێکردنی پرۆژەی خزمەتگوزاری لە سەرجەم قەزا و ناحیەکانی پارێزگاکەدا و لەو چوارچێوێدا لە ڕستمێکدا لە گوندی چەورکە سەر بە قەزای داخۆک قوتابخانەیەکی سەرەتایی شەش پۆلی کرایەوە کە لەسەر بودجەی پترۆ